کوردستان و سرجەم بینەران و بیسەران بە تایبەتی لە سنووری قەزای چەمچەماڵ ئەمڕۆ بەیاوەری بەڕێزان بەڕێوەبەری ناحیەی ئاقجەلەر و بەڕێز بەڕێوەبەری ئاوی دەوروبەری پارێزگای سلێمانی کاکشێروان و بەڕێز بەڕێوەبەری کۆمپانیای هاویکا جێبەجێکاری پرۆژەی ئاوی گۆپتەپە چەمچەماڵ هاتینە مەوقیعی پرۆژەی ئاوی گۆپتەپە بۆ بەدواداچوونی ئەو ماوەی کە کارەکانیان چۆن ڕۆیشتووە و یەکلابوونەوەی پرۆژەکان و هەندێک کێشە و کەموکوڕی لە لیژنەکان و بە ئامادەبوونی بە ڕێزان سەرۆک و ئەندامانی لیژنەی باڵای جێبەجێکردنی پرۆژەکە و خۆشتان دەبین. شکر بۆ خوا پرۆژەی ئاوی گۆپتەپە بەردەوامە و هەنگاو بە هەنگاوی کێشەکان چارەسەر کراوە لە ڕووی کێشەی کشتوکاڵ لەلایەن برا جوتیارەکان کە لێرەوەم سوپاسی یان دەکەم بە ناوی ئیدارەی قەزای چەمچەماڵ هەموو ئەو جوتیارانی دەکەونە سنووری گۆپتەپە، ئاقجەلەر، قشلاق و تەکیە هەموویان لە دیوانی قایمقامێ لەگەڵیان دانیشتووین، هەموویان زەویەکانیان بەخشیوە لە بەرخاتری خوا و خەڵکی سنوورەکە و ڕێکارە فەنی و ئیدارەکانیش لەلایەن بەڕێبەرایەتی ئاوی دەوروبەری پارێزگای سلێمانی و چاودێری دەکرێت و لیژنەی باڵا هەنگاوەکانی جێبەجێکردنی پرۆژەکە لە دابینکردنی کەمپ و شوێنی خەزانەکان لە تەکیە کە 1000 مەتر سێجایە و لە قشلاق 500 مەتر سێجایە و هەروەها سەرچاوەی ئاوەکە ئامادە کراوە، پاک کراوەتەوە و دەبینن کەمپەکە بەردەوامە و ئەمڕۆ فەحسی خاک وەردەگیرێ بۆ ئەوەی هەنگاو بە هەنگاو کێشەکان چارەسەرکەن. ئەوەی لەلای ئێمە و ئێوەش باڕوون بێت ئەوەیە کە خۆشبەختانە لەلایەن وەزارەتی پلاندانانەوە تەمویلی پرۆژەکەش زیاد کراوە کە شکر بۆ خوا ئەو کێشەش چارەسەر کراوە کە من ئەو کاتە ڕامگەیاندترسم لێی هەبوو کە پرۆژەکە بە بودجەی دۆلار جێبەجێ بکرێت و تەمویل بکرێت. خۆشبەختانە ئەوەش بۆتە دینار و شتێکی ترش دەمەوێت ئەوە بە ئێوەی بەڕێز بڵێم کە لەلایەن نووسینگەی بەڕێز جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانەوە بە تایبەت نووسینگەی هەولێر و پارێزگای سلێمانیەوە زۆر بەجددی چاودێری دەکرێت و پشتیوانی دەکرێت و لێرەشەوە من بە ناوی ئیدارە و خەڵکی خۆشەویستی سنووری قەزای چەمچەماڵ سوپاسی سەرۆکاتی ئەنجومەنی وەزیران و وەزیرە بەڕێزەکانی دارایی و شارەوانی و پلاندانان دەکەم کە هەمیشە هاوکار و پشتیوانن. دووبارە ڕێز و حرمەت و خۆشەویستی. ئەگەر پرسیارێکی تایبەت بودجەی پرۆژەکە 78 ملیۆن و 150 هەزار دینارە و ماوەی پرۆژەکە 78 ملیۆن و 150 هەزار دۆلارە و هەروەها ماوەی پرۆژەکە 130 ڕۆژە و تا دو ساڵ و خۆشبەختانە تەمویلی پرۆژەکەش بۆتە 54 ملیارد دینار بۆ ئەم ساڵ، ساڵی 2024. زۆر جار من ئەوەم ڕوون کردووە، تکایە ڕاگەیاندنەکان، تکایە هەواڵی سلبی لە سۆشیال میدیاوە وەرمەگرن ئەم ئێوە سەرچاوی هەواڵی ڕاست بن بۆ هاوڵاتیان. تا ئێستا پرۆژەی ئاوی گۆپتەپە بە هیچ جارێک پارەی بۆ تەرخان نەکراوە و تەنها بڕیاری لێدراوە و هیچ جارێک وەحدەیەکی حیسابی نەبووە. ئێمە هەمیشە ئەوەمان ڕاگەیاندووە، تکایە کەناڵەکانی ڕێگەیاندن ماوەیەک لەوە پێش هەڵەیەکی سۆشیال میدیا بڵاوکراوە کە ئەم پرۆژەیە تەنها ڕۆژی دەست بەکاربوون 36 کە بەڕێز قوبا تالەبانی هات پرۆژەکە لە دوای ئەوە وەستاوە. ئەوە خۆتان دەیبینن و دەتوانن سەردانی لیژنەی باڵای جێبەجێکاری بکەن هەنگاو بە هەنگاو ڕۆژانە بزانن چیان کردووە و چۆن کارەکان دەکرێت. وەڵامم بۆ ئەوە ئەوەیە کە بەردەوام هەڵبژاردن لە هەرێمی کوردستانە دەکرێت، هەڵبژاردنی شارەوانیەکان، ئەنجومەنی پارێزگا و پەرلەمانی کوردستان. ئێ خۆ پرۆژەش هەر دەکەوێتە ئەو فترانە خۆزگا هەموو هەڵبژاردنێک پرۆژەش جێبەجێ بێنە بواری جێبەجێکردن. قەی چێکە سیستەمی دیموکراسی و وڵات هەڵبژاردن دەکا، سیستەمی حکومڕانیش ئەوەیە کە حکومەت خزمەتی هاوڵاتیانی سنوورەکەی بکا. بۆیە لێرەوە ڕای دەگەینی ئەمە هیچ پەیوەندی بە هەڵمەتی هەڵبژاردنەوە نییە. من لێرەوە جارێکی تر بە ناوی ئیدارەی قەزای چەمچەماڵ سوپاسی هەر کەس و لایەنێک دەکەم هاوکار و پشتیوانی پرۆژە خزمەتگوزاریەکانن لە سنووری قەزای چەمچەماڵ و بە تایبەت سەرۆکاتی ئەنجومەنی وەزیران، بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران، بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران و وەزیرە بەڕێزەکان و لایەنە پەیوەندیارەکان. ڕای دەگەیەنم ئەم پرۆژەیە هیچ پەیوەندی بە حەملەی ئینتخابیەوە نییە. پرۆژەیەکە 70 ساڵە خەڵکی سنوورەکەمان لەبێ ئاوی دەناڵێن و من 86 نووسراوم کردووە و 100
لێدوان و بروسکە و پەنان بردوتە سەر بەر لایەنە سیاسەکان سەرۆک و سکرتێری حیزبەکان تا دەگاتە بەرە سەرۆک کۆماری عێراق. سوپاس بۆ ئێمە. فەرمانگەیە بڕیارەدا بەزرێ بۆ ئەم پرۆژەیە. نخبه دامزراندنی و سرطایی دامزراندنی او فرمانگه لوه دست پیدا کرد که ایسا به برگاری بر رئیس وزیری شهروانی لیجنه چی بالا با تنفیزی پروژه که با چاودیری پروژه که دانداوه و لرهی بر رئیس بری آوی دورو بری پارزگای سلیمانی شو نسراو کراوه و همو من پجیری او دکه اینکه فرمانگه چی تایبت با چاودیری کردن و دواتریش ست پرشتی کردنی ام پروژه بردوان بی بلام اوی معی دلخوش با ام پروژه دیزاین و تنفیز و دواترش بگر خستنی هر لاستوی کمپانیاتا یک لاده بتوا دربری آوی سلمانش پسرک منده بود نگوز من فرمانگی که پاس بلا بلا سی کامیره که کسی پیامیره بلا بلا سپاس با آمده بودن طبعا ام پروژه که زو استراتیزی گوریه لبر اوه فرمانگیشی اندازاری نشتزی اندازاری بود دامزراوه که راستوخو پیوندی به وزارت شهروانی و گشت و گذاره و لجر سعودیری بر رابراتی گشتی او رو و بر رابراتی اوی دورو بر سلیمانی اما به همان شوا سپرشتیان نکن ام فرمانگه پیکاتو همو جور پسپارکانی اندازاری پیویز با پروژه که دو برزیتی های لبر رابراتی گشتی او روکان و اوانی کش لبر رابراتی اوی دورو بر سلیمانی ام فرمانگه تایبت به سپرشتی کردنی ام پروژه که جبزی اکره نخیر ام فرمانگه بو همو جوره پروژه کی استراتیجی ام جوره فرمانگانه هه هر پیلن فرمانگی اندازاری سپرشتیاری یعنی فرمانگه پیکاتو ل استافشی اندازاری که هشت کز نو کز لخو گرید اما پیلن فرمانگی اندازاری یعنی اوانی برای دایری هیتایبتی چون که ام فرمانگه هر لجر هر کاریشان پیویز به هر معاملی شان به هر پشگیری شان به راست خو پیوندی هم به برابراتی اوی دوروبری سلیمانی یا خود برابراتی گشتی او اورکان یا خود وزارت شهروانی و کنو هیچ چشک نبی اشکان به آسانی سی بر